بەناوی خوای گەورەو میهرەبان بینەرانی ئازیز و خۆشەویستی کەناڵی دیمەن سڵاوی خوای گەورەتان لێبێت سڵاوتان لێبێ خاتونە ئازیز و خۆشەویستەکان سڵاوتان لێبێ دایکە میهرەبانەکان سڵاو بۆ هەموو خێزانەکانی کۆمەڵگەی کوردەواری ئێمە لەم بەرنامەیەمانا کە بەرنامەی خاتوونە ئێمە باس لە کێشە و نەهامەتەکانی خاتوونەکان ئەکەین و هەروەها باس لە ڕێگە چارەسەریش ئەکەین بۆیان. لێرە ستایلی بەرنامەکەی ئێمە بەم شێوازەیە کە هەمیشە کۆمەڵێک میوانی ئازیز و خۆشەویست دێنە بەرنامەکەی ئێمەوە، ئەوانیش پێیان خۆشە کە بەشدار بن لە بەرنامەکەیا، بۆیە بەخێراتنتان ئەکەین، زۆر بەخێر بێن سەرچاو. تەبعەن من زۆر زۆر سوپاسی بینەرانی ئازیز و خۆشەویست دەکەم بە تایبەتی خێزانەکان و بە تایبەتی خاتوونەکانیش کە بینەرێکی بەردەوامی بەرنامەکەن و بەردەوام بەردەوام تەلەفونمان بۆ ئەکەن پەیوەندی ئەکەن هەم بە کەناڵەکەشەوە و هەم بە خۆشمەوە بەردەوام پەیوەندی ئەکەن کە کۆمەڵێک شتیان هەیە لە ناخی خۆیانا لە دڵی خۆیانا حەزەکەن لای ئێمە باسی بکەن کە سوپاس بۆ خوای گەورە ئێمە بووینەتە مەحرەمێکی ڕاز و نیازەکانیان کە ئەیانەوێ شتەکانیان زۆر زۆر بە جوانی لای ئێمە باس بکەن و ئێمەش ڕێگە چارەیان نیشان بەین کە ئەمەش سوپاسی خوای گەورەی ئەوێ کە وای لێهات لە ماوەکی کەما ئەم بەرنامەیە بووە جێی ڕاز و نیازی زۆرینەی خاتوونەکان و دەستخۆشیەکی زۆر زۆریشمان بۆیەت لە نێوان لە لایەن خاتوونەکانەوە کە باسی ئەوەکەن کە ئێمە چەند ساڵە کۆمەڵێک شت هەبووە ویستومانە باسی بکەین و لە ناخی خۆمانا هەبووە کەسێک نەبووە کە گوێمان بۆ بگرێ یاخود کەسێکی ئەمینمان نەدۆزیوەتەوە کە هەموو شتەکانی ناخی خۆمانی پێ بڵێین و جاری وا هەیە ئەم شتە ئەونە گەورە بووە لە ناخمانا تا وای لێهاتووە بۆ بە گرێیەکی دەروونی کە چەندین ساڵ ئێمە پێوەی ژیاوین بەم گرێ دەروونیەوە بەڵام سوپاس بۆ خوای گەورە لە ڕێی ئەم بەرنامەیەوە ئێمە زۆرێک لە گرێ دەروونیەکانمان یاخود زۆرێک لەو شتانەی کە لە ناخمانا هەیە ئێستا ئەتوانین گوێبیستی بین لە ڕێگەی بەرنامەیەکەوە کە منیش لێرەوە سوپاسیان ئەکەم کە بەردەوام بینەرمانن و جارجاریش هەندێ سەرنج و تێبینیشیان هەیە ئێمەش سەرنج و تێبینیەکانمان ئەخەینە سەر چاوانمان. ئێمە بەرنامەی ئەمجارەمان بەرنامەیەکە تایبەتمان کردووە بەوەی کە بۆچی ژنان لە زمانی هاوسەرەکانیان تێناگەن یاخود بۆچی یاخود هاوسەرەکان لە زمانی ژنەکانیان تێناگەن کە ئەمە بابەتێکی زۆر زۆر وەکو بڵێم زۆر مەسجم بۆ هاتووە زۆر پەیوەندیم پێوە کراوە کە بابەتێک هەبێ لەسەر ئەمە چونکە ئەمە کێشەیەکە کە ڕووی کردۆتە خێزانەکان جاری وایە زمانی گفتوگۆ نەماوە لە بەینی هاوسەرەکانە کە ئەمە کوشندەیە. یانی زۆر زۆر کوشندەیە ئەگەر لە ناو خێزانێکا زمانی گفتوگۆ نەبێ، لە یەک حاڵی نەبن، لە یەک تێنەگەن. جاری وایە شتەکە زۆر بەسیتیشە، بەڵام کاتێک کە لە یەکتری تێناگەن شتەکە گەورە ئەبێ و ئەبێ بە کێشەیەکی زۆر زۆر گەورە لە لایەن خێزانەکانەوە. جا زۆر جار ئەم قسەیە خاتوون هەیە تەلەفۆنم بۆ ئەکا دەڵێ من هاوسەرم پێم ئەڵێ، ئەڵێ وەڵاهی تۆ خۆشت لە خۆت تێناگەی تا من لێت تێبگەم. یا ئەڵێ وەڵاهی من قەت لە تۆ تێناگەم، تۆ نازانم چی ئەڵێی، تۆ نازانم تاوای داوای چی لە من ئەکەی، ئەڵێ نازانم بۆ لێم تێناگا، ئەڵێ منیش بە هەمان شێوە، من پیاوێکم ئەوێ کە لێم تێبگا، هاوسەرێکم ئەوێ کە پێش ئەوەی من شتەکان بڵێم ئەو لێم تێبگات، گوێم بۆ بگرێت، گوێ بۆ قسەکانم بگرێت، جا لەبەرئەوە ئەمە بابەتێکی زۆر زۆر گرنگە. کە ئێمە پێویست دەکات کە بەرنامەی لەسەر بکەین، پێویست دەکات کە ڕا و بۆچوونی ئەم خاتوونانە وەرگرین کە لێرەیە و هەروەها لە بڕگەیەکی ئەم بەرنامەیەشا ئێمە مامۆستایەکی ئازیزمان میوانداری کردووە کە بە تێر و تەسەلی شرۆڤەی ئەم بابەتە ئەکەین و هەموو بوعدەکانی لێرە شرۆڤە ئەکەین. بۆیە ئێمە بۆ ئەم بەرنامەیەمان کەیسێکمان هەیە، ئەو کەیسەمان نایەوێ دەرکەوێ و ناشیەوێت شکڵ و شێوە و دەنگیشی بە هەمان شێوە دەرکەوێ. بۆیە ئێمەش بەڵێنی ئەوەمان پێیاوە کە کەیسەکە گوێی بۆ ئەگرین و و دەنگیشی ئەگۆڕین و و ناژێڵین شکڵی دەرکەوێ بۆی لێرە ئازادانە لە سەکۆی ئێمە چی لە ناخی خۆی هەیە بۆ ئێمەی باس بکات. ئێمەش گوێگرێکی زۆر باشەبین بۆی و هەوڵی ڕێگە چارەشی بۆ ئەین. بۆیە لەگەڵمانا بن دوای ناوبڕێک یەینەوە لاتان و لەگەڵ کەیسەکەمان. خۆشەویستانم جارێکی تر سڵاوتان لێبێت ئێمە هاتینەوە لاتان و کەیسەکەشمان ئامادەیە بەخێربێی خاتون گیان. زۆر سوپاس مامۆستا گیان بەخێرهاتنی میوانە بەڕێزەکانیش ئەکەم زۆر سوپاس بۆم تەوەرەیە تەوەرێکی زۆر جوانە بە هاتنت. فەرموو خاتون گیان چیت هەیە بۆمان باس بکەی؟ مامۆستا گیان من نزیکی 15 ساڵە زەواجم کردووە کە بە جدی ئێمە لەگەڵ هاوسەرەکەمان ناتوانین لە یەکتری تێبگەین ئێمە دوو مناڵمان هەیە ئیتر زۆر مشکلەکانمان بەو شێوەیە کە زۆر کات ئەمانەیە بچینە دەرەوە لە چوونە دەرەوەکەیە ئەو مشکلەیە دروستەکات لەسەر شتی زۆر بێمانە ئیتر جەوەکە ناخۆش ئەکا. چۆن چۆنی بۆ نمونە لە چونە دەرەوەیەکا کێشەتان بۆ دروست ئەبێ؟ لەسەر شتێکی زۆر زۆر بەسیت کە بۆ نمونە شتێکە بێچوو بێ ئیتر شتەکە زۆر ئاسایی بێ شتەکە هان جەوەکە ناخۆش ئەکا لێت خۆی تووڕە ئەکا ئیتر شتەکان بەو شێوەیە زۆر. ئیتر لەگەڵ یا ئەو لەگەڵ ئەوەشا من ناڵێم هاوسەرەکەم خراپە بە جدی لەوەیە گوناحمەگە چونکە نە دڵی لێم پیسە نە ئینسانێکی ڕەزیلە نە بەو شێوەیە بڵێم خراپ زۆر زۆر خراپە ڕێگری ئەها زۆر شوێنم لێ بکە بەڵام کە لە چوونە دەرەوەیە کە ئەچین ئەو جەوە دروستەکە و شتەکە ها ناخۆش ئەکا ئینجا لەگەڵ ئەوەشا کە کانێ کات بمەوێ لەگەڵ ڕەفیقەکانەوە بڕۆم ئەڵێ نەخێر من چۆن ئەبێ من لە ماڵەوە بم تۆ بڕۆیتە دەرەوە ئینجا لەگەڵ ئەوەشا بەجدی لەبەر مناڵەکان ناتوانانی زۆر شت هەیە بیکەی چەند جارێک ماڵەوەمان قسەیان لەگەڵا کردووە خۆم زۆر زۆر قسەم لەگەڵا کردووە کەسی خۆی قسەیان لەگەڵا کردووە بەڵام ئەو وا بیر ئەکاتەوە. بۆ نمونە لەسەر چی قسەیان لەگەڵا کردووە؟ هەر لەسەر ئەوەی کە لە چوونە دەرەوەیە کە ئەو خۆی عەسەبیە کە خۆی توڕە کە لەسەر شتێکی نەک هەر بەسیت؟ چوونە دەرەوەیە کەنێک کات داوای شتێکی بەسیتی لێ ئەکەم ئیترە ها شتەکە بەلایەکی ترا ئەبا. ئەڵێ تۆ نابێ ئەوە بکەی تۆ نابێ بۆ نمونە داها ئەساس ئەگەر داوای گوڵێک بکەم بڵێم حەزم لە فڵان شتە تۆ بۆ چیتە ئیشە بۆ شتە چییە بۆ کێت ئەوێ؟ لەسەر شت زۆر ئەڕوا یانی؟ لەسەر شت زۆر زۆر ئەڕوا. باشە. مەوزوعەکەی. لە هەموو شتێکا وایە؟ لە هەموو شتێکا وایە. ئێ ئەمە بۆ مناڵەکان بێتاقەت نابن بەم بەم بە ئەکید مناڵەکان بێتاقەت ئەبن چونکە دانەیەکیان 15 ساڵ نا عەفو دانەیەکیان 13 ساڵە دانەیەکیانم 10 ساڵە. بەڵێ. لەگەڵ ئەوانیشا وایە؟ لەگەڵ ئەوانیشا وایە. داوای شتی لێکەن لەسەر شت زۆر ئەڕوا؟ لەسەر شت زۆر زۆر ئەڕوا بۆڵە بۆڵی زۆر زۆرە هەرچی موشکیلەی دەوامی خۆیەتی ئەیهێنێتەوە بۆ ماڵەوە بە ئێمەی ئەڕژێ. باشە ئێوە دانانیشن گفتوگۆ بکەن لەگەڵ یەکا قسە بکەن لەسەر بابەتەکان شت بڵێن تۆش قسە بکەی تۆش شت بڵێی لەگەڵی تاوای لێ بێ ها بگەنە نەتیجەیەک؟ باکیدی زۆر زۆر قسەم لەگەڵا کردووە وەک گوتیشم ها کەسی خۆشی قسەیان لەگەڵا کردووە کەسوکاری خۆشم قسەیان لەگەڵا کردووە وعدی ئەوە ئەیە کە چیتر وا نەبێ بەڵام زۆر زۆر بخایەنە 10 ڕۆژ 15 ڕۆژ وعدەکەی ئەڕواتە سەر دووبارە تۆ سەر ڕتمی پێشووتر بەجدی حاڵەکە لەگەڵ یا زۆر زۆر ناخۆشە. باشە ئێوە پانزە ساڵە پێکەوە ئەژین سەرەتاش هەر وا بوو یان تازە وای لێ هاتووە؟ وەڵایی سەرەتا باشتر بوو تا حەدێ باشتر بوو ئیتر تا نزیکی کەمتر لە ساڵێکی پێچ و مناڵمان نەبوو بەڵام ئیتر وەک ها ویستم دەوام بکەم من خوێندنم تەواو کردووە ئیتر ویستم دەوام بکەم وتی ئیلا من مناڵمەیە بۆی دەوام نەکەم بەجدی لە ماڵەوە کە میوانێکیشمان نیە هەر ئەم جەوە دروستەکە چێشتەکە عەیبی نییە ئەڵێ ئەم چێشتە زۆر ناخۆشە لەبەر چای میوانە زۆرە و شکێنێ اینجا لەگەڵەوەش لە هەمان کاتە خۆمان ئەو چێشتە خۆن هیچ عەیبێکی نیە هیچ قسەیە ناکات. ئەی دوایە کە میوانەکان ئەڕۆنەوە هیچ ناڵێت ناڵێ بۆچی وام کرد لەبەر چی وام وت؟ بەجدی نازانم زۆر زۆر حاڵەتەکەی نۆعێکە هەموو شتێکی پێ ناخۆشە. هەر لەگەڵ ئێوەیا وایە لەگەڵ ماڵی باوکیشا وایە بۆ نمونە ئەم هەمان مامەڵەکە لەگەڵ دایکیا لە ماڵی باوکی کە شتێکی بەدڵ نەبێ لەسەری ئەڕوا قسە ئەکا. لەوێ عەیبی نییە. لەوێ عەیبی نییە؟ لەوێ عەیبی بەس لەگەڵ خۆتانا وایە؟ بەس لەگەڵ خۆمانا ئەی لەگەڵ ڕەفیق و برادەر و هاوڕێکانیا لە دەوامەکەی؟ لەگەڵ هاوڕێکانیا دایمە لە دەرەوەن ئیتر دایمە چوونە دەرەوە و شتیان هەیە دایمە سەفرە و شتیان هەیە هیچ موشکیلەیەکی نییە لەگەڵیانا. باشە دانەنیشتووی لەگەڵی بزانی کێشە ئەساسیەکە چییە بۆچی وا ئەکات چونکە زۆر جار هەیە شتێکی ترە بەڵام بە شتێکی تر دەری ئەبڕێ ئەمە ئەمە زۆر هەیە لە نێوان خێزانەکانە جارێ شتێکی بەدڵ نییە بەڵام ناچار بە شتێکی تر دەری ئەبڕێ بە چێشتەکە دەری ئەبڕێ ئەڵێ ناخۆشە بە چوونە دەرەوە یەک دەری ئەبڕێ قەت بیرت لەوە نەکردۆتەوە تۆ با لە زمانی ئەو تێبگەی بزانی چی ئەوێ ئەو. زۆر جار هەوڵم ناوە قسەی لەگەڵا بکەم قسەشم لەگەڵا کردووە. شتەکانی زۆر بێ مانایە. بۆ نموونە وەکو چی؟ بۆنەیەک هەیە ئەڵێ کە ئەڵێم با بچین ئەڵێ دیارە تۆ حەزت لە یەکێکە لەو شوێنەیە بۆیە ئەڵێی با بچین. یانی متمانەی نییە؟ متمانەی نییە. باشە ئەم بێ متمانەی لە چیەوە بۆ دروست بووە؟ هەر لە خۆی بۆی دروست بووە تۆڵی سەرەتا وا نەبووە وایە؟ سەرەتا وا نەبووە. زۆر کاتیش خۆی دان بەوەیان ئەڵێم لە دەوامەکەما شتی ئەونە خراپ ئەبینم کە ئێمە گومانم لە هەموو چواردەورەکەی خۆم هەیە. دان بەو شتەشا ئەنێت. باشە چیتر چیتر لەسەر ژیانی خۆتان؟ بەڕاستی مامۆستا ئەمەوێ ها ڕێگە چارەیەک هەبێ بە جدی من ئێستا نازانم داهاتووی من بەکوێ ئەگا چەند جار ماڵەوە پێیان وتوم دایکم و ئەوان وتویانە تۆ لەم کەسە جیا بەرەوە باشترە لەبەر مناڵەکانم ناتوانم. یانی گەشتۆتە ئەو ڕادەیەی تۆ داوای جیابوونەوە بکەی ئەوەنە ژیانە ناخۆش بێ نا لەگەڵی؟ تا ئێستا ئەو کەیسەم نەکردۆتەوە. بەڵام ئیتر ئەی بۆچی ماڵی باوکت وات پێڵێن ئەڵێن؟ لەبەر ئەزانن کە ژیانم چۆنە لەگەڵیا. هەنێک کات هەیە لەبەر چاوی ئەوانیشا زۆر شت هەیە ئەیڵێت. کە پێم ئەڵێن لێی جیابەرەوە هۆکارەکە ئەوەیە بەس من لەبەر مناڵەکانم نەمتوانیوە بەڵام من ئەمەوێ ئیتر بتوانم ها ڕێگە چارەیە بدۆزمەوە بۆی هاتیشمە ئەم بەرنامەیە کە ڕێگە چارەیەک هەبێ بتوانین ڕێگەیەکی دروستتر هەڵبژێرین لەوەی کە دایمە شەڕمان بێ. چەند جار تەلەفونی کردووە کە هاتمەوە ئەڕۆینە دەرەوە. باشە. بەڵام کاتێ یەتەوە نەخێر ناڕۆینە دەرەوە هیلاکم تاقەتم نییە. ئیتر ناڵێ بۆچی؟ هۆکارەکەی قەت ناڵێت. تۆش دانانیشی لەگەڵی قسە بکەی شت بڵێی بزانی هۆکارەکە چییە؟ ئەزانی چۆنە مامۆستا گیان کەونە خۆی توڕە ئەکا خۆی توڕە ئەکات بە جدی ئەتەوێ وازی لێ بێنی چیتر چیتر قسە ناکات. ئەزانی چۆنە خاتون گیان ئەم کێشانە کە لە ناو خێزانەکانا هەیە تەبعەن هەر تۆم کێشەیەت نیە لەوانەیە ئێستا چەنەها کەس لەو بینەرە ئازیزانەی کە ئێستا گوێمان لێ بێ بڵێ منیش هەمان ئەم کێشەیەم هەیە منیش بەدوای ڕێگە چارەیەکا گەڕێم بۆ ئەم کێشەیە زۆرێک لەم کێشانە ئەوەیە کە ئێمە دانانیشین پێکەوە بزانین چیمان ئەوێ لە یەکتری یانی هێشتا بە تەواوەتی تێنەگەیشتووین ئایا پیاو چی ئەوێ لە ژن و ژنیش چی ئەوێ لە پیاو یانی کاتێک کە ئەمە ئەم تێگەیشتنە نییە ئەم زمانی تێگەیشتنە نییە لە یەکتری جار وایە لەسەر شتێکی بەسیت شتەکە گەورە ئەبێ و ئەبێ بە کێشەیەکی گەورە و دەوروبەرەکەش یەکسەر ئەڵێن بۆ جیا نابیتەوە چۆن تەحەمولی ئەکەی بۆ تەحەمولی ئەم هەموو ناڕەحەتی ئەکەی جا لەبەرەوە هەم خۆشت هەم هاوسەریشت ئەو پێویستیتان بەوەیە کە چەند جەلسەیەکی ڕاوێژکاری دانیشین لەگەڵتانا قسەتان بۆ بکەین هەتا هاوسەریشت پێویستەکا کە بێت لەگەڵمانا دانیشە بزانین ئایا ئەو هۆکە ئەو شتە ئەوە ئەهێنێ کە ژیانی خۆی و خێزانی و مناڵەکانی هەمووی ژیانی خۆی و خێزانی تاڵکات و یعنی ژیانی خۆی وێران کە بە کوردیەکەی کە ئێمە لەسەر شتێکی بەسیتیش لەسەر چوونە دەرەوەیەک لەسەر چێشتێک لەسەر شتێکی وا جا لەبەرەوە زمانی تێگەیشتن زۆر زۆر گرنگە یعنی ئێمە زۆر جارەڵین ئافرەت چی ئەوێ لە پیاو یاخود پیاو چی ئەوێ لە ئافرەت یانی دایمەن ئافرەت گرنگی پێدانی ئەوێ ئەوێ کەسێکی ئەوێ کە لێی تێبگا کەسێکی ئەوێ کە هەستی پێ بکا هەست بە مانووبوونەکانی بکا هەست بە هیلاکیەکانی بکا پێی بڵێ خۆشمەوێ یانی زۆر جار ئافرەت هەیە ئەڵێ من حەز ناکەم شتەکە داوا بکەم لە هاوسەرم حەزەکەم خۆی بیکا کە من داوام کرد تر قیمەتی نامێنێ ئا جاری وایە ئەڵێ حەزەکەم هەدیەیەکم بۆ بێنێ حەزەکەم شتێکم بۆ بێنێ ئەوە حەزێکە لەناو ئافرەتەکە هەیە بەس ئەڵێ کە داوام کرد دوای قیمەتی نامێنێ پیاویش بە هەمان شێوە پیاویش کۆمەڵێک شت هەیە ئێستا یەک لەو شتانی کە لەناو پیاوە هەیە غەریزەی پاڵەوانێتیە حەزی لەوەیە کە هاوس ژنەکەی وەکو پاڵەوانێک ببینێ یانی دایمەن وا پیشانە کە پێویستی بەوە کە لای ئەو هەست بە ئەمانەکە بوونی ئەو گرنگیەکی زۆر زۆری هەیە نرخ و قیمەتێکی زۆری هەیە بۆی بەڵام کە ئەمە نابینێ جاری وا هەیە ئیتر بە شتێکی بەسیت ئەم ئەم شتە ئەڕێژێت چونکە خۆی داوای ناکا ناڵێ تۆ گرنگیم پێ بە ناڵێ تۆ وا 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 ئەو هەستەم بەرێ کە من پاڵەوانێکم لە ژیانی تۆیا ناڵێ تۆ ڕێزم بگرە بەڵام کاتێک کە ئەمە نەبینێ ئیتر بە شتێکی بەسیت یاخود بە بە شتێکی بچووک شتەکە گەورە ئەکالێت و ژیانێکی زۆر زۆر ناخۆش بەڕێ ئەکەن بەڵام لەوانەیە کۆمەڵێک شت بێ لە غەریزەی پیاوەکەیا بێ بیەوێ داوا لە تۆ بکا بەڵام تۆ بۆی دەستەبەر نەکەی سەیرەکەی بە شێوازێکی تر ئەیڕێژێ شتی وا هەبووە لە نێوانتانا بۆ نموونە کە تۆ هەست بە گرنگی بوونی ئەو نەکەی هەست بەوە نەکەی کە ئەو کە یەتەوە ماڵەکە گرنگی و بوونێکی هەیە و هەست بە ئەمان بکەن لە لەگەڵ ئەوە. مامۆستا گیان من ناڵێم خۆشم نایە بەڵام بە جدی خۆشەویستی بەینی زەواج هیچ هیچ لە بەینی ئێمەیا نییە هیچ هیچ خۆشەویستی نییە؟ هیچ هیچ خۆشەویستیەک نییە یعنی شتێک نییە بە خۆشەویستی ناوی هەر نەبووە یان خۆشەویستیەوە هەر ئیستا وای لێ هاتووە؟ بە جدی ئەم چەند ساڵە وای لێ هاتووە. یعنی پێشتر یەکتریتان زۆر خۆشەویست؟ پێشتر یەکتریمان زۆر زۆر خۆشەویست بە خۆشەویستیش زەواجمان کرد. ئیستا هەستەکەی خۆشەویستیەکە نەماوە؟ بەڵێ. باشە هەر هۆکاری ئەوەیە کە لەبەر ئەوەی کە شتێکی بەسیتە بێ و توڕە ئەبێ. ئەها وای لێ هاتووە چۆن ئەو هیچ گرینگێک بە ئێمە نایات. کێ ناڵێ ئەو وەزعەی ئەو کە بەم شێوازەی هی ئەوەیە کە تۆ خۆشەویستی ئێستا وەکو جاران بۆ دەرنابڕی یا خۆشەویستی نەماوە لە نێوانتانا. منیش ئێستا خۆشەویستی بۆ دەرنابڕم چونکە بۆ ئەو هیچ ئیستفادەیەکی نەبوو. یانی پێشتر بۆت دەرەبڕی ئیستا بۆی دەرنابڕی؟ بەڵام ئێستا هیچ هیچ بۆی دەرنابڕم. کە خۆشەویستیەکە لە ناخا نەبێ ناتوانی بۆشی دەربڕیت. هەر لەبەرەوەی کە توڕە بێ و کە شتی بەدڵ نییە؟ خر ناکرێت تۆ لەسەر هەر هەموو شتێک هەر هەموو شتێکە و تووڕە ببێ ناڕەزایی خۆی دەربڕێ با هەنێ شتیش هەبێ کە شتەکە زۆر ئاساییە قیچێکە با قبوڵی کات. زین چی خاتون گیان ئێمە زۆر جار بۆ هاوسەرەکەشت بە هەمان شێوە یعنی لە بەینی هاوسەردارانا ئەبێ لێبوردەیی هەبێ، یەکتر قبوڵ کردن هەبێ، تەجاهول و تەغافولمان هەیە بە عەرەبیەکەی، واتە هەندێک شت هەیە بێ. گوێ پێ نەی گوێ پێ نەدانمان هەیە هونەرێکە ئەمە هونەرە ئەبێ هاوسەرەکان فێری بن یعنی بۆ نمونە چێشتەکەی بەدڵ نییە ئەبێ گوێی نەیاتێ یعنی ناکرێ بۆ هەموو شتێک ئەم لەسەری بڕوا تۆش ناکرێ بۆ هەموو شتێک لەسەری بڕۆیت و ورد بیتەوە لێی هەندێ شت ئەبێ هونەری گوێ پێ نەدان بەکاربێنی چونکە ئەگەر ئەوە نەکەی لە بەینی ژن و مێردا بەسیترین شت زۆر زۆر گەورە ئەبێ لە بەینی یەکتریا یعنی زۆر جار هەندێک شت هەیە لێی ببورە ئەویش بە هەمان شێوە بێ هەندێک شت هەیە لە تۆ بورێ بۆیە ئەڵێم ئەویش زۆر زۆر گرنگە ئەبێ بێتە ناو جەلسەیەکی ڕاوێژکاریە و لەگەڵمانا و چەند جەلسەیەک وەربگرێت چونکە ئەبێ ئەمیش گیانی یەکتر قبوڵکردنی تیابێ گیانی لێبوردەیی تیابێ ئێ خۆشەویستی بەوانە زیاکە ئەی کاتێک کە تۆ ئەوە نەبێ لێبوردە نەبی شتێک قبوڵ نەکەی لە کەسی بەرامبەر ئەمانەوە کە خۆشەویستی ناهێڵێ ئێکە خۆشەویستیش بناغەیە ئەساسی هەموو خێزانێکە. ئێ کە خۆشەویستیش نەما بناغەکە بناغەکەی نامێنێ. ڕاست دەکەی وەڵا خۆشەویستیەکە کە نەبوو ناتوانی گرنگی پێیانیش بەردەوام بی لەگەڵیا. جا لەبەرئەوە ئێمە بێ دانیشین لەگەڵتانا هەر دوای بەرنامەکە موعیدی ڕاوێژکاریشت بۆ دانین کە بێ هاوسەریشت بێت و لەگەڵی دانیشین بۆ ئەوەی فریای ئەو خێزانە بکەوین و سەر لەنوێ فێری ئەوە ببنەوە کە چۆن زمانی گفتوگۆ هەبێ لە نێوانتانا زمانی لێک تێگەیشتن هەبێ چونکە لەوانەیە ئەویش شتێکی بوێ تۆ لێی تێنەگەی کاتێک کە لێی تێناگەی ئەو بە شتێکی تر بێتاقەتیەکەی خۆی دەرەبڕێ بۆیە زۆر جار ئەبێ بەرامبەر دائیمەن بیر لەوە بکاتەوە چۆن لە زمانی کەسی بەرامبەر تێبگەم چۆن لە زمانی هاوسەرەکەم تێبگەم کاتێکە ئەڵێ چێشتەکەم بەدڵ نییە هۆکاری پشتی ئەوە چییە چونکە ئەوە لەوایە نەتیجەیە ئەها ئێمە دایمەن هۆکارێک هەیە ئەو هۆکارە واکات نەتیجەیەک دروستە بێ هەندێک شتێک کە تووڕەبوونێکە لەو کاتەیە تووڕەبوون نەتیجەکەیە ئەی هۆکارەکەی پشتەوە چی بوو کە وای کرد ئەو کەسە تووڕە بێت کە وای کرد ئەو کەسە ئەو شتەی بەدڵ نەبێ کە وای کرد ئەو کەسە خۆشەویستی کەم بووبێتەوە ئەبێ بگەڕین بە دوای ئەو هۆکارەیە جا لەبەرەوە تۆش وەکو خاتوونێکی سەنگین وەکو خاتوونێکی لێهاتوو ئەبێ بگەڕێی بە دوای ئەو هۆکارانەیە کە واکە هاوسەرەکەت بەو شێوازە مامەڵە بکە و بە هەمان شێوەش ئێمە بێ لەگەڵ هاوسەرەکەت تا دانیشین و و کۆمەڵێک گفتوگۆی لەگەڵ بکەین و فێری ئەوە ببێ کە چۆن لێبوردەیی و قبوڵکردن و خۆشەویستی و زمانی لێکتێگەیشتنی بەرامبەری هەبێ. ئەگەر ئێوەی بەڕێز شتێکتان هەبێ لەسەر ئەم خاتوونە فەرموو خاتوون گیان عەفو ئەو مایکەی بەنە دەست. دەستان خۆش خۆشحاڵ بووم کە بەشداریم کردووە وەکو تێبینی ئەو خوشکەم کرد کە باسی کێشەکانی کرد ئەم کێشە ئەڵێ لە بیدایەت هەوا نەبووە بەڵام ئەمە کەڵەکە بوو ماوەتەوانێ لەوە ئەچێ پیاوەکەی لە دەرەوە کۆمەڵی کێشەی هەبێ ئێمە ئەبێت سەیری ئەوە بکەین کە پیاو لە دەرەوە کۆمەڵێ کێشە و مەعاناتی هەیە و دەری نابڕێ بەڵام کە یەتە ماڵەوە بە بیانوو بە کۆمەڵێ شتی کا دەری ئەبڕێت و داوا لەو خوشکە ئەکەم ئەبێ جەوێکی وا بگونجێنێ بۆ خۆی هەر ئەو ماڵە خۆ دایمەن لە شەڕا نین بەردەوام ئەبێ کاتێ بگونجێنێ کە دابنیشێ لەگەڵیا خۆی ئەو جەوە بخوڵقێنێ ئەم خوشکە خۆی جەوەکە بخوڵقێنێ کە بزانێ کێشەکە چییە بە زمانێکی وا قسەی لەگەڵ بکا کە ئەو توانای گوێگرتنی هەبێت لە هەمان کاتیشە پیاوەکەش ئەبێ گوێ لە خێزانەکەی بگرێ ژن سێ شت پێویستە پیاو بۆی دابین کا یەکەم خۆشەویستی دووهەمیان دابینکردنی پێداویستیەکەی سێ ڕێزگرتن لە کەس و کاری لەوە ئەچێ لەم شتانە شتێکی تیا دروست بوو بێت ئەو پیاوە. هەر لەگەڵ شتەکە قسە ئەکەیت ئەو سێ شتەی بۆ دابین کردووی کە ئەم خاتوونە باسیەکە؟ نە خۆشەویستیەکەمان هەیە. بەڵێ. بەس ڕێزی خێزانەکەم ئەگرێت و تەواو. ڕێزی لە کەس و کارت ئەگرێ. بەڵێ. پێداویستیەکانت بۆ دابین ئەکا؟ پێداویستیەکانمان دابین کراوە. بەڵام خۆشەویستیەکە نەماوە لە خۆشەویستیەکەمان نیە، گرنگی پێیانمان نیە. ئەو خۆشەویستیەی کە هەموو خێزانێک پێویستی پێیەتی، هەموو ژنێک پێویستی پێیەتی، ئەو گرنگی پێدانەی کە هەموو بەڵێ خاتوونێک پێویستی ئەبێت پێیەتی و داوایەکە. بەڵێ ئەبێت ئەم هەوڵ با چونکە خوای گەورە دوو مناڵی یاوەتێ ئەبێ وا وای لێ بکاتەوە جارێکی تر ئەو پیاوە بگەڕێتەوە بۆ لای خۆشەویستیەکە بگەڕێنێت چونکە لە سەرەتای خۆشەویستیەکە هەبووە. بەڵێ لە سەرەتای خۆشەویستی هەبووە لە نێوانیانە گرنگی پێدان لە بیدایە تا خراپ بوو بێ یا ئەم خراپ بوو بێ ئەمە شتێکە گەورە بۆ لایەن لەوە ئەچێ ئەو شتەش ئەوەنە شتێکی بچکۆلە بێت و گەورەیان بکەن و جەوێکی وا نەماوە لە ناو ماڵەکەیانە. بە دڵنیای خۆی شتی بچووکیشە گەورە گەورە کراوە. دواتر ئەگەر بەوردی دانیشتن لەگەڵیانا سەیرەکەی لا چشتەکە زۆر زۆر بچووکیش بێت. وەکوو بەڕێزە وتووتی ئەبێ ڕێنماکار دابنیشێ لە بەینیانا بەڕێزتان دابنیشن هەم لەگەڵ پیاوەکەی هەم لەگەڵ ئەم خاتوونە ئینجا لەگەڵ ئەوەشا ناکرێ پیاوان لە دەرەوە هەر کێشەیەک و مەعاناتێک و کێشەیەک لە ئیشەکە ئێستا من نەمزانی ئەم خاتوونە پیاوەکەی. ئیشی دەرەوە ئەکا یان هینی لە فەرمانگەیەکە یا لە کۆمپانیایەکە کارەکە. ئیشەکەی قورسە هاوسەرت یان هەر مۆزەفێکە؟ نا مۆزەف نییە ئیشی عەسکەری هەیە. ئیشی عەسکەریەکە. کاریگەری دەورو پشتەکەیەتی یانی من زۆر جار تەجروبەم کردووە. بەدڵنیایەوە لاچێ پێویستی بە مڕاعاتی زیاتر بێت چونکە ئیشەکەی لاچێ قورسە. پێویستی بۆ کە تۆ جەوی بۆ بڕەخسێنی وەکو ئەم خاتوونە ئازیزاڵە. ئێمە خۆمان ئافرەتین لە ماڵەوەین یان لە دەوامین ئێمە تۆزێ هادیترین زۆرتریش لە پیاو هادیترین و نەرمونیانترین و ئەبێ لێبوردنەیەکیشمانە بێ بیکا عین ڕاستە ناڵێم ئەم تەسحێکی تەواو تەواو با لە هەموو ژیانیان کە خوای گەورە جیابوونەوەی کردووە شەرع ڕێیاوە بەڵام ئێمە ئەبێ هەوڵ بەین وایە ئەو ئاخر ڕێگایە مەسەلەی جیابوونەوە یان یەکسەر کە یەکێک پێت ئەڵێن جا قبوڵی مەکە و جیابەرەوە ئەو ئاخر ڕێگایە تۆ بێ زۆرترین هەوڵی خۆت بەی کە خێزانەکەی خۆت پارێزگاری لێ بکەی بیپارێزی. بەڵێ. دەست خۆش خاتون گیان تەبعەن ئێمە ئەمانەوێ پارێزگاری لە خێزان بکەین نامانەوێ یەکسەر بەرەو جیابوونەوە بڕوات چونکە زۆر جار هاتۆڵی کەسوکارم پێم ئەڵێن ئەی بۆ تۆ جیا نابیتەوە بۆچی قبوڵی ئەکەی ئەوە ئاخر ڕێگایە مەسەلەی جیابوونەوە بەڵام هەتا بتوانی ئێمە پارێزگاری لەم خێزانە جوانە بکەین تۆ پ ساڵە پێکەوەن پ ساڵە پێکەوەن دوو مناڵی جوانیشتان هەیە جا لەبەرەوە تۆ بێ هەموو هەوڵەکانی خۆت بەکاربێنی دایمەن ژنە بێ بۆ خێزانەکەی خۆی بۆ ماڵ و مناڵی خۆی هەموو هەوڵێکی خۆی بەکاربێنێ بۆ ئەوەی کە پارێزگاری لێ بکە پارێزگاری ئەمە ماڵی تۆیە ئەمە خێزانی تۆیە تۆ بێ بە هەموو شێوازێ پارێزگاری لێ بکەی ئەم پارێزگاری کردنەش وەکو ئەم خاتوونە ئازیزە وتی ئەم پیاوەی تۆ لەوانەیە ئیشەکەی قورس بێ لەوانەیە هەرچەند ئەمە موبەڕیریش نییە بۆ ئەوی کە بێتەوە بۆ شێوازە بێ ئەمانە هیچی موبەڕیر نییە بەڵام تۆ بێ لە مشکی خۆتا دایبنی کەمە هیلاکە مانووە کۆمەڵێک ئەرک و مەسولیاتی گەورە لەسەر شانێتی کە یەتەوە ماڵەکە تۆ ئەبێ جەوێکی وای بۆ بڕەخسێنی کە وا بکا هەست بە مورتاحی بکا لە ماڵەکەی خۆیا کە بڵێ ئەمە ماڵەکەی خۆمە و مورتاحم تیایە هەست کا کە تۆ کەسێکی چاوەڕێی هاتنەوەی ئەوەکەی چاوەڕێی ئەوەکەی حەتا مناڵەکانیشی وا ڕێبینی کە چاوەڕێی ئەوەکەن بێتەوە ناو ماڵەکە و جەوێکی خۆشی بۆ بخوڵقێن و هەست بە مورتاحێکی زۆر بکە هەموو مان و بوون و هیلاکیەکانی کە لە ئیشەی بووە لای تۆ و لای مناڵەکانی تەواو هەموو مان و بوونەکانی بڕوا بۆیە پێویستەکە تۆش گرنگی زۆر زۆر بەخۆت بی کاتێک ئەڵێن گرنگی بە خۆت بەی گرنگی بەوە بکەی خۆت زیاتر هۆشیار بکەیتەوە بە تایبەتی لە بواری خێزانیا زۆر گوێ بگرە زۆر هۆشیاریکی زیاترت هەبێ کە ئەمە ئەو هەنگاوانەیە کە تۆ پێی هەڵەسی بەڵام دواتریش هاوسەرە دەبێت کۆمەڵێک هەنگاو هەیە ئەویش بە هەمان شێوە هەڵسێ پێی کە ئەو دواتر ئێمە لەگەڵی دائەنیشین و قسەی لەگەڵ ئەکەین و چەندین جلسەی ڕاوێژکاری لەگەڵیا دائەنیشین بەڵام پێشەوەی ئەو ببینین تۆش ئەبێ بە هەمان شێوە کار لەسەر خۆت بکەی کار لەسەر لێهاتوویەکانی خۆت بکەی کار لەسەر کۆمەڵێک هونەر بکەی یعنی ئەمە پەیوەندی خێزانی هونەرە ئەبێ هونەرە هەموو ئافرەتێ فێری ببێ پێشەوەی بچێتە ناو پرۆسی هاوسەرگیری و کۆمەڵێک هونەر فێر ببێ کە چۆن مامەڵە ئەکات لە ناو پرۆسی هاوسەرگیریە کەواتە تۆشە بێت لێزان بی و لە لە ڕووی ئەوەی کە چەندێک تۆ خۆشەویستی بۆ دەرببڕی، چەندێ خۆشەویستی پێ بەی، چەندێ گرنگی پێدانت هەبێ بۆی، چەندێ ئەو هەستەی بەیتێ کە ئەو پاڵەوانێکە لە ژیانی تۆیا کە تۆش و مناڵەکانیشت بە بینینی دڵخۆشە بن، دڵشاد ئەبن، ئەمانە وا ئەکات ئەو ئەو شتە بەسیتانەی کە هەیە لە نێوانتانا کەمتر ئەبێتەوە، دڵنیابە کەمتر ئەبێتەوە، ئەگەر تۆ بەم شێوازە مامەڵە بکەی ئەمانە کەمتر ئەبێتەوە. بۆیە ئەمە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کە تۆش ئەبێ ئیش لەسەر خۆت بکەی لەو بوارەیە. زۆر باشە ان شاء اللە منیش لەمڕۆوە دەست پێ ئەکەم گرنگی بیان زیاتر ئەکەم. ئێمەش ئێمەش لەگەڵتا ئەبین ئێمەش بەردەوامە بین لەگەڵتا عنی چەندین جار تۆرە ناو کۆرسەکانەوە بەشداری بکە بۆ ئەوەی لە حتا لە بواری خێزانیا زۆر شت هەیە بیزانی چکە زۆر جار کەسانێکن کە ئەچنە ناو پرۆسەکە زۆر شت نازان لە بواری خێزانیا دەوروبەریش زۆر جار ئێستا ئەم قسەیە زۆر زۆر بووە ئەڵێ جا بۆ قبوڵی ئەکەی ئەتوانی لێی جیابیتەوە بۆ ئێستا وای لێ هاتووە مەحکەمەکان پڕە لە کەیسی جیابوونەوە یعنی کەمە بەداخەوە بەداخەوە کە وای لێ هاتووە مەحکەمەکان پڕە لە کەیسی جیابوونەوە کە هەر کەسێک ئەم قسەیە کە ئەڵێ جا بۆ قبوڵیەکەی بۆ جیا نابیتەوە ئەی بەڵام ئەی ئەگەر ئێمە بینەوە ئەوەی کە نا بۆ ئێمە یەکسەر پەنابەرین بۆ جیابوونەوە با خۆمان بەهێزکەین لەو بوارەیە با پارێزگاری لە خێزانەکەمان بکەین ئەمەیان زۆر زۆر گرنگە تۆش ئیشەڵا ئێمە لەگەڵتا ئەبین و بەردەوام هەنگاو بە هەنگاو ئاگادارتەبین تاوای لێ پارێزگاری لەم خێزانە جوانی خۆتەکەیت و نایەڵی هیچ کەسێ هیچ شتێک بیڕوخێنێ ئەم خێزانە جوانی تۆ بنیاتتان ناوە پ ساڵی ئەو بنیاتتان ناوە حەیفە لەبەر کۆمەڵێک شتی بەسیت ئەمە بڕوخێت کەواتە تۆش ئەبێ ئیش لەسەر خۆت بکەی. ان شاء اللە مامۆستا گیان زۆر سوپاس بەڵام مامۆستا گیان موشکیلەیەکی تر ئەوەیە ئەو کێشانەی نێوان ئێمە تاسیری لەسەر مناڵەکانیش زۆر خۆ بە هەیە. دڵنیاییەوە مناڵ ئەبێتە قوربانی کێشەی دایک و باوک. مناڵ ئەبێتە قوربانی کێشەی دایک و باوک چونکە تۆ مناڵەکە سیانزە ساڵە یانی سیانزە ساڵ تر هەست بە هەموو شتێکەکە هەر کێشەیەکی ئێوە کاریگەری دروستەکە لەسەری هەر دەمە بۆڵەیەکی ئێوە کاریگەری دروستەکە لەسەری هەر تووڕەبوونێک و لێک تێنەگەشتنێکی ئێوە کاریگەری لەسەری دروستەکات بۆیە کە ئەڵێم ئێوە زمانی گفتوگۆتان ئەبێ لێزانانە بێ بۆیە ئەڵێم کە بێ هونەری گفتوگۆ بخوێنن ئێستا زۆر کەس هەیە گفتوگۆ لەگەڵ یەکا ناکە ینی زۆر خێزان هەیە کە گفتوگۆ ئەساسی خێزانەکانە نیکە ئێکە نەی کرد شەڕ دروستە بێ کە نەی کرد تووڕەبوون دروستە بێ لە بەدیلی ئەوەیە جا لەبەرەوە ئەمانە هەمووی تەسیرەکاتە سەر مناڵ بە دڵنیایی چکە مناڵەکە سیانزە ساڵە ئەوەی تریشان چەند ساڵ بوو 10 ساڵە کاریگەری دروستەکات چونکە ئیتر هەستەکەن بە هەموو شتەکان هەستەکەن چەنێ بینی ئێوە خۆش بێ مورتاحی بەوانەوە دیارە چەنێ بینی ئێوە ناخۆش بە ئەوان نامورتاحە بن. دەست و چاو خۆش مامۆستا گیان. سەرچاوم ئێوەش هیچ شتێکتان نییە بۆ ئەم خاتوونە ئازیزە پرسیارە شتێک ئەگەر لێی بکەن بەڵێ تێبینیەک ئەگەر ئەو مایکەمان بیتێ خاتون گیان عەفو دەستخۆشی بەرنامەکە لە یەکەم مامۆستا گیان پێم وابێ ئەمیش ئیتر لە هەوڵدان وەستاوە یعنی ئیتر گەشتۆتە حاڵەتێک کە خەریکە تووشی نائومێدیە بێ بەس من پێی ئەڵێم واز لەو نائومێدیە بێنێ چونکە یعنی ئێمەی ئافرەت زۆربەی ئافرەت سەیرەکەی بەعام لە هەموو شوێنێ نەرمونیانە دائیمەن میهرەبانە بۆ هەموو کەسی چواردەوری بەڵام بە تەنەزولی ئەزانێت ئەگەر بێت و ڕۆژێ لەگەڵ هاوسەرەکەیا شتێ ڕووبا ئەم ببێتە دەست پێشخەر بۆیە من پێی ئەڵێم نائومێد نەبێ ینی ئەمیش هەوڵی بۆ بات ینی هەر ڕێگایەکەیە ینی تۆ سیانزە ساڵ بێ پ ساڵ بێ لەگەڵ هاوسەرەکەتابی ئیلا ئەبێ ڕێگایەکە بێ لەوانێ چەندین ڕێگا هەبێ بەس ئەم چونکە خۆی ئیتر وەستاوە لە جێی خۆی شتەکان نەچۆتە پێشەوە. ئینجا بە هەمان شێوە مناڵەکانیش ئەتوانی هەر لە ڕێگای مناڵەکانتەوە لێی نزیک بنەوە و بچنە ناوەڕۆکی ئەم شتەوە بزانن هۆی چییە. عنی هیچ کاتێ ئێمە لە ژیانی خۆمانە ئەبێ ئەو شتانە بە تەنەزول نەزانین چکە بۆ ژیانی خۆمانە تێبینەکەم هەرەوە بوو دەستخۆشیشی لە یەکەم مادام کە هاتۆتە ئەم بەرنمەیەوە ئیترەوە ینی دیارە ڕێگایەکی بڕیوە ئیشەڵا هیچ کێشەیەکی نامێنێ و هیوای بەختەوەری بۆ خوازم. دەستی تۆش خۆش بێ خاتون گیان تەبان ئێمە دواتر بە تێر و تەسەلی لەگەڵ تا ئەبین و و جلسەی ڕاوشکاری هەم بۆ هاوسەرت و بۆ خۆشت دائەنین کە ئەم قسەیم خاتونە زۆر زۆر جوان بوو نابێ بێ هیوا ببی نابێ بێ ئومێد ببی بڵێ تر هیچ ڕێگە چارەیەک نەماوەتەوە و تر تەواو لە شوێنی خۆت بوەستی وەستان لە شوێنی خۆت ئەتباتە دواوە. ئەوە دڵنیابن هەر کەسێ لە شوێنی خۆی بوەستێ یانی بەرەو دواوە ڕۆشتووە کەواتە بێ تۆش لە هەوڵدانا بی هەوڵی خۆت بەی بە هەموو شێوازێک بە نەرمونیانی و بە تەنازولیشی نەزانی وەکو ئەم خاتوونە ئازیزە وتی بە تەنازولی مەزانە هاوسەری خۆتە تەواو تەواو هەوڵی تەواوی لەگەڵا بە و پارێزگاری لە خێزانی خۆت بکە تەوان ئێمە لەم بەرنامەیە میوانێکی زۆر زۆر ئازیزمان هەیە لەم لەگەڵ میوانەکەمانە ئێمە زیاتر باس لەم کەیسەوە چەندین کەیسی خاتوونەکانی تریشەکەن کە پەیوەندیان پێوە کردوین و یاخود بە message کێشە و بێتاقەتیەکانی خۆیانیان ناردووە بۆیە ئێمە دوای ناوبڕێک دێینە لای میوانە ئازیزەکەمان کە گفتوگۆی زیاتر ئەکەین لەسەر بابەتەکە بۆیە لەگەڵمانە بمێننەوە. ئازیزانی دیمەن تیڤی جارێکی تر سڵاوتان لێبێت ئێمە گوێبیستی ئەو کەیسە بووین و و ئێستاش میوانێکی زۆر زۆر ئازیزمان هەیە مامۆستا ئامینە سدیق کە میوانێکی زۆر ئازیز و زۆر خۆشەویستە و یەکێکیشە لەو کەسانی کە بەردەوام لە پەیوەندیت پێوە ئەکرێ خاتونەکان پەیوەندیت پێواکەن بە تایبەتی ئەگەر کێشەیەکیان هەبێ لە بواری خێزانیە هەروەها لە بواری خەو لێکدانەوەشە زۆر زۆر پەیوەندیت پێواکرێ خوا بەخێر بێی سەر چاو زۆر زۆر خۆشحاڵ بووین. چاوەکانت خۆش بێ یاخوا زۆر زۆر سپاس مامۆستا تریفەی بەتوانا و خزمەتکار زۆر زۆر سپاس دەکەین. سپاس دەکەین مامۆستا گیان گوێبیستی ئەو کەیسە بووی ئەو کەیسە کە لە کێشەی هەیە لەگەڵ هاوسەریا لە بەرەوەی لە یەکتری تێناگەن لە زمانی یەکتری تێناگەن یعنی هەر بە کورتەکەی بڵێن لەوە چێت ئەم نەزانێ هاوسەرەکەی چی ئەوێ لێی چی دەربارەی ئەو کەیسە کە بەڕێزت گوێت لێ بوو؟ وەڵایی من ئەتوانم بڵێم بە جۆرێکی تر لێکدانەوەم بۆ کەیسەکە هەیە کاتێک گوێم گرت بۆ خاتوونە سیرەکەم بەڕاستی و خاتوونە زۆر شت هەیە لە بیری چووە هەر نهێنی ئەمەیشە کە خوای گەورە فەرمێ ولا تنسوا الفضل بینکم ئێوە چاکەی یەکتر لە بیر مەکەن ئەم خاتوونە بەڕێزە بێ چەند شتێک هەیە لە بیری بێ یەکێ لەوانە. ئەم کوڕە لە کاتی هاتنە پێشەوە لەم کچە بە خۆشەویستی هاتووە هاتووە ژیانی لەگەڵا بەشکات باشە پ ساڵیشە بەیەکەوەن ئەم پ ساڵە لە ماوەی ئەم مشکلانە کە باسی کرد باسی ئەوەی نەکرد کە ئەم پیاوە دڵی گۆڕی بێ پەیوەندی لەگەڵ کەسێکی کا هەبێ کەواتە ئەم چەند کەلیمە کە ئەم خوشکە دووبارەی کردەوە دووبارەی کردەوە خۆش خۆشەویستی نەماوە نەماوە هەیە ئەگەر نەمایە ئەم کوڕە دڵی ئەگۆڕی ئەڕۆشت بە لایەکی ترا یا پ ساڵ چۆن ئەیتوانی لەگەڵ ئەم ژنە کە بە تاکید ئەم ژنە بێزاری دەرەبڕێ ئەوە تا چوە باسی کردووە لە ماڵە باوانی مشکلەکەی گەورە کردووە و مەوزوعەکەی خەڵکی تێگەیانووە. حەتا وای لێ هاتووە پێیان وتووە بۆ جیا نابیتەوە. ئەگەر هاوسەری خۆشی نەویستایە ئەویش یەعنی ئەیکرد بە بیانوو و جیا بوویەوە لێی. دوو مناڵی لێی هەیە. خاتون گیان تۆ ئەڵێی پیاوەکەت یعنی بۆی کەوا دەوام نەکەیت حەزی کردو مناڵتان بێ کەواتە ئەم پیاوە ئامادەیە لە جوودی خۆی لە توانای خۆی تۆ تێرکە پێداویستیەکانت جێبەجێکە خاتونی ماڵەکەی بیت ئیسراحەت دانیشت و خزمەتت بکە ئەم خاتونە ئەمانی لەبیر نییە باشە بەپێی هینەکانیش باسی کرد کاتی ئەو کاتانەی کە گرفتەکان ڕووەدا ئەو کاتانەیە کە ئەم لەناو خەڵکایە لە کاتی سەیرانەکانە بە وەعدی پێدا ئەیباتە ناو سەیران کاتی چوونە دەرەوە و نان خواردن و. بۆ چوونە دەرەوە ئەیباتە دەرەوە بۆ خۆشی لەوێ جەوەکەی لێ ئەگۆڕێ دەعوەتێکیان هەیە جەوەکەی لێ ئەگۆڕێ لە کاتی قەرەباڵەخیایە یعنی هێشتا باسی ئەوەی نەکردو بینی خۆی و هاوسەری مشکلەیان هەبێ کەواتە ئەم مشکلانە لە کاتێکا دروستە بێ ئەم پیاوە لە ناو خەڵکایە کەواتە غیرەی هەیە ئینجا وەکو عەرەبیش ئەڵێ الغیرە دخان الحب غیرەی لێ ئەکا لە ناو قەرەباڵەخیا ئەوەنەی خۆشەوێ غیرەی لێ ئەکا لەوانەیە چاوی یەکێ چووبێتە سەری یەکسەر جەوی تێکەچێ. ئەی باشە ئێستا ئەم ژنە چی بکا یەعنی بۆ نموونە لە قەرەباڵخیای تر ئەم پیاوە بەم شێوازە بێ چی بکا؟ ئەبێ ئەم ژنە تێبگا کە ئەم پیاوە خۆشیەوێ زۆر جار ژن بۆ خۆشەویستی ئەگری یانی هەرچی مشکیلەیەتی ئەوە نازانم گەر هەمووتان ئاگادار بن باسی خۆشەویستی بوو گینا پێداویستیەکانی تەواوە مناڵی لێ هەیە حەزەکە داوام نەکە حەزەکە لە ماڵە بێ وەعدی پێدا کە بیباتە دەرەوە بەس کاتێک کاچنە دەرەوە لەناو قەرەباڵەخەیە پیاوەکە جەوی تێکەچێ کەواتە تەنها غیرەیە خۆشی ئەوێ زۆر خۆشەویستیە وای لێ ئەکات لە کاتی قەرەباڵەخەیە پیاوەکەی جەوی تێک بچێ ئەگینا خۆ حەزەکە بیباتە دەرەوە. کەواتە ئەم دادەیەمان ئەبێت دڵی پیاوەکەی بپارێزێ لەو کاتانە جل و بەرگی مەسەلەن پیاوەکە پرسی پێ بکات چی لەبەر کەم حەزەکەی چۆن بچمە دەرۆ چۆن بینە دەرۆ بەیەکۆ با پرسی لێ پێ بکا بۆ جل و بەرگەکانی لە کاتێکا کە ئەمی لەگەڵایە محاولە بکە زۆر کراوە نەبێ لەگەڵ کەسانی کەسانێک کە ئەم حەز حەزیان پێ ناکا یا ئەترسێت بۆی دڵی ئەم پیاوەی ئارام بێت محاولە بکە ئارامی بکاتەوە ئەم پیاوانە ئەم جۆرە پیاوانە بەڕاستی دەستی هەموو کەسێ ناکەون پیاوێک غیرە لەسەر ماڵ و مناڵی هەبێت چاوەڕێی دەستی ئافرەتەکە نەکا بەڵکو ئامادە بێ بەڕەنجی یعنی مانوو ببێ بۆی کەوا پێداویستیەکانی بەرێ بەڕێوە دوو مناڵی لێ هەیە حەزەکە مناڵی تری ببێت بۆی کەوا بێتە دایکی مناڵەکانی ئەمانی با لەبەر چاو بێ ئەمە کە لەبەر چاوێ بێ یعنی ڕاستی شەکەن خۆی پیاوی کورد هەر بەڕاستی یعنی زۆربەی زۆریان خۆشەویستی بە کەلیمات دەرنابڕن دەری نابڕێ بەهێنانی گوڵ دەری نابڕێ بەهێنانی دیاری دەری نابڕێ بۆی دەرببڕێ خۆشەویستیەکەی بۆ دەرببڕێ دنیای social media بەس ئەوەیەوێ یعنی خوشکانمان هیوامان بەختەوەری هەموو خێزانەکانە با سەیری بەس عایلەکەی خۆی بکات چۆن بۆی باشە؟ یانی ئەمە لە چاولێکەری نەبێ لە social media فڵان کەسی بینی ڕسمی خۆی دانا بۆ شێوازی تر ئەمیش بە هاوسەری بڵێ ها فڵانە کەس چۆن خۆشەویستی دەربڕێ ئەو لە یادی هاوسەرگیریە گوڵێکی بۆ بەر شتێکی بۆ برد با سەیری با سەیری کردەوەی کردەوەی پیاوەکەی بکە بە تایبەتی وتی لە بواری عەسکەری شایە وابزانم بەڵێ بواری عەسکەری لە بیئەیەکا ئیشەکات وشکە بیئەی فەرمان و جێبەجێکردن و نیزام و تەنزیمە ئەمیش یانی بێتەوە ماڵەوە ناتوانێ یەکسەر بیگۆڕێ بۆ بیئەیەکی ڕۆمانسی و قسەی نەرم و قسەی ناسک قیچەکە با ئەوەی لێ قبوڵ بکە با بڵێ ئەم پیاوەم مەسەل مانووە لە دەرەوە توانای ئەمەی نییە بەس بە کردەوە بۆی دەربڕیوم پ ساڵە کە منی خۆشێ پ ساڵە نایەوێ لێم جیا بێتەوە پ ساڵە تەحەمولی بۆڵە بۆڵەکانی منەکا تەحەمولی ئەیکات بە تاکید چونکە ئەم خوشکە کە گەشتۆتە ئەوەی موشکیلەکەی بەرێتە دەرەوە چەند جار لەگەڵ پیاوەکەی شامەی کردووە. لەبەرئەوە ئەم. خوشکە یەکەم جار بیر لەوە بکاتەوە کە ئەم پیاوەی ئەم ڕەنجانەی بۆ داوە هاتۆتە پێشەوە ژیانی لەگەڵا بەش بەس زۆر کردووە. جار ئێمە ژڵین ئەوەش زۆر جار موبەڕیر نییە کە پیاوێک غیرە ئەکا لە ژنەکەی ئیتر وای لێبێ بیشکێنێ لەبەر چاوی خەڵکا توڕە بێت لەبەر چاوی خەڵکا لە ژنەکەی یانی زۆر جار ئەڵین ئەم ژنەش ئەی خۆ هەستی هەیە یانی ناخۆشە تۆ پیاوەکەت لە بەرچاوی کۆمەڵێک خەڵکا بتشکێنێتەوە ئەمەش یعنی هەست برینارەکە هەست برینارەکە وای لێ ئەڵێیت کورە ئەو خۆشەویستیم هەر نەویست ئەگەر بۆ شێوازە غیرەم لێ بکات ئەی ئەمە لەم کاتەیە ئەم ژنە چی بکە یعنی چەند جارە بیشکێنێتەوە لە بەردەم خەڵکە ناخۆش نییە بۆ ژن؟ با بەس ئەتوانێت هەر لە یەکەم قۆناغ و دووەم قۆناغە یەکەم جار و دووەم جارە بیوەستێنێ بەچی مەسەلەن ئەزانێ کە ئەم پیاوەی زۆر خۆشیەوێ بێدەنگ بۆ خۆی دانیشێ هەست بکا یانی بێزاری خۆی بە بێدەنگی دەرببڕێ بە تەئکید پیاوەکە ئێشی پێگا لە ناخی خۆیشا چونکە ئەو لە کاتێکا ئەم هەڵوێستەی نواندووە کە تووڕە بووە عادەتەن لە کاتی تووڕەییشا ئینسان زۆر کەس وەکو بڵێ عەقڵی لای خۆی نامێنێ هەروایە لە کاتی توڕەی بوونا ئەمەی کردووە جاری دووەم و سێیەم و چەند جارە محاسبەی خۆیەکە محاولەکە خۆی بگرێ لەو کاتانە بەڵام یعنی ئەمە لە بینی ژن و پیاوە هەر بەڕاستی قوربانی دانێوێ قوربانی دانە بەس چونکە مناڵەکانیش مناڵەکانیش تەسیرە بن یعنی تۆ زۆر جار کە پیاو ببینی تۆ ڕابێ لە ژنەکەی بە تایبەتی تەریقی بکاتەوە لە ناو کۆمەڵێکە ئیتر مناڵیش پێی ناخۆشە بێ زۆر زۆر چونکە مناڵ لەگەڵ دایکە زۆر پێ ناخۆشە کە باوکی دایکی تەریق بکاتەوە لە بینی کۆمەڵێک خەڵکە. مامۆستا گیان زۆربەی جار وایە ئێستا بڕۆ سەیری ئەو گەنجانەمان بکە کە زۆربەیان گرێی دەروونیان هەیە زۆربەیان حاڵەت یعنی دەرمانی دەر هینای خۆن ئارامکەرەوەی دەروونیە خۆن ئیلا سەیر بکە خێزانەکەیان یا باوکیان یا دایکیان معاناتی هەیە یعنی مناڵ کە یەتە ناو کۆمەڵگا یا بەرهەمێکی زۆر زۆر جوانی دایک و باوکەکەیە یا قوربانیەکی یا دایکە یا باوکە یای هەردووکیانە. یانی یەکسەر هەستی پێ ئەکەی ئیستا من زۆر جار کە لە دەرەوە هەستیان پێ ئەکەم ئەوەی کە زۆر زۆر مورتاح بێ زانم کە لە ماڵەوە لە جێوێکی زۆر مورتاحی هاتۆتە دەرەوە هەندێ مناڵیشە بینی بێتاقەت خەمبار ئێستا هەیە ئێستا هەیە بۆ ڕاوێژکاری بۆ لای ئێمە قوتابی زانکۆیە ئەڵێ مامۆستا من گرێیەکی دەروونیم هەیە لە مناڵیەوە تا ئێستا لەگەڵمایە تا ئێستا کچ هەبوو وتوێتی من ناوێرم هاوسەرگیری بکەم باوکم ئەوەنە توڕە بووە لە دایکم ئەوەنە قسەی بە دایکم وتووە ئێستا ئەترسم هەمان شت لەسەر منا دووبارە بێتەوە یعنی ها هەڵی گرتووە لەگەڵ خۆی تا کاتی هاوسەرگیری ئێستا ترسێ هەمان تەجروبە دووبارە بێتەوە هەمان ئەزموون بۆی دووبارە بێتەوە. زۆر جار کە ئەچیتە ناو ئەو کێشە خێزانیانەوە هەمووشی لێک تێنەگەیشتنە جا زانستێک هەیە خۆزگە یعنی هەر بیدایەتی پرۆسەی زەواج ئەو زانستە بخوێنرایە زانستی ئێستا من بم پرسیار لەو خوشکە مەسەل موالیدی خۆی چەنە موالیدی مێردەکەی چەنە زانستی موالید زانی تەمەنیان موالید بەڵێ لە ساڵێکە لەدایک بوون لە چ ساڵێکە هەر ساڵێک هەڵگری کۆمەڵی سیفاتە جا کاتێک کە تۆ تێگەیشتی هاوسەرەکەت چ کام سیفاتانەی هەیە کام خاڵانە ناتوانێ وازی لێ بێنێ. کەسایەتی یەکتری بەپێی مەوالید و ساڵی لەدایک بوونیان. بەپێی ساڵی لەدایک بوونیان. یانی ئەوە تەئسیری هەیە لەسەری. زۆر زۆر من کاتێک کە کێشە کۆمەڵایەتیەکان کێشەی خێزانیەت یەکسەر هەواڵی موالیدیان لێ ئەپرسم ئەگەر بەڕاستی پێم بڵێن چونکە زۆر جار موالیدی خۆی ناڵێ خۆی بچووکەکاتەوە. لە موالیدا هەڵە ئەکەن ئیتر بە قەست بێ یا بە بێ قەست کاتێ بەڕاستی پێت ئەڵێن موالیدی ئەوەنەیە تۆش پێی ئەڵێی هاوسەرەکەت ناتوانێ واز لەم خاڵە بێنێ چونکە لە ناخیا هەیە یعنی بۆ بە نەمەتی کەسایەتی خۆی تۆ لێی تێبگە پێ هاوسەرەکەش زۆر جار گەر تێگەیشت لە خێزانی کۆمەڵێک سیفاتی وای هەیە بەو شێوازە لەگەڵیا ئەگونجێ ئیتر ئەو کاتە توان بگەنە خاڵێکی هاوبەش لە بەینیانە مامۆستا ئێمە خۆمان پێوانەیەکمان هەیە بۆ ناسینی کەسایەتیەکان جیاواز لەو پێوانەیە پێوانی مایرز برێکسە ئەو پێوانەیە ئەڵێت بۆ نمونە کە ژن و پیاو پێکەوە کۆمەڵێک پێکێنەر هەیە تیانە ئەگەر پێکێنەرەکانیان وەکو یەک نەبوو قورسە تێگەیشتنیان لە یەکتری ئێساکو بۆ نمونە گەرم کەیسە باسکەین پێکهێنەرێک هەیە جارا پێکهێنەری عەقڵانی پێوترێ پێکهێنەرێکی تریشمانێ عاتفی پێوترێ وەکو ئەم کەیسە کە باسی کرد زیاتر وا دەرکەوت کە هاوسەری پێکهێنەری عەقڵانی زۆرە ئەم خاتونەش پێکهێنەری عاتفی زۆرە جا دائیمە لە بینی عاتفی و عەقڵانیەکانە کۆمەڵێک کێشە دروست دەبێ عەقڵانیەکە دەری نابڕێ بەز بە وتە ئەڵێ من بە کردەوە دەرم بڕیوە هەموو شتێکم بۆ کردووە هەموو پێداویستیەکم بۆ کردووە لە ئاستێکی باشە ئەیژێنم بەڵام ژنەکە کە عاتفی بێ ڵێ نا من ئەمانەم بۆ چییە ئەگەر گوڵێکم بۆ نەهێنێ لە ڕیادی هاوسەرگیریمە ئەو خۆشەویستی بەم شێوازە بینێ بەڵام ئەویان خۆشەویستی بە شێوازێکی ترە بینێ عاتفیەکە خۆشەویستی وا بینێ ئەڵێ بێ بۆم دەرببڕێ نامەیەکی جوانم بۆ بنێرە و دوسێ دڵ و گوڵ و. و شتی وای پێوە بێ بەردەوام پێم بڵێ خۆشمەوێی چێشتێکم لێ نابڵێ دەستت خۆش بێت چێشتەکەت زۆر زۆر خۆشە چونکە عاتفیەکانەوە پێویستیان پێێتی لە پێکەنەرانە ئی عقلانی شڵە چ پێویستەکە ئەمی پێ بڵم پێویستەکە هەڵەکانی پێ بڵم بۆی بۆی ڕاستکەمەوە ها عقلانی بە شێوازێکی تر ژیانە بینێ ئەمیان بە شێوازێکی تر ئەویان ئەڵێ هەڵەکانی پێویستەکە پێی بڵم بۆی بۆی ڕاستکەمەوە جارێکی تر نەکەوێتەوە هەڵەیە بۆ نمونە چێشتەکەی بەدڵنی ئەڵێ ناخۆشە مە وەکو عقلانیەک بیری لێکاتەوە عاتفێکەش نا بە شێوازێکی تر ئەڵێ نا ئەبوایە پێی بوتمایە دەستت خۆش بێ چێشتێکی زۆر زۆر خۆشە بەڵام ئا ئەوەیانی نا نا ناخۆشە کەواتە ها ئەم پێکهێنەرانە تەئسیر ئەکاتە سەر نەمەتی کەسایەتی و تەئسیر ئەکاتە سەر پەیوەندی ژن و مێردیش بەیەکەوە وەکو چۆن موالیدەکانیش بە هەمان شێوە. موالیدەکانیش هەر وایە مەسەلەن هەمانە تا ئەوپەڕی دەرەجە کەسێکی کۆمەڵایەتیە هەمانە بە عەکسەوە. پارێزگارە. کەسێکی ئینزیواییە و حەز ناکا زۆر دەرچێ و حەزی زۆرتر لە ماڵەوەیە زۆر جار ئەگەر ئەم دوو کەسە کە ئەم دوو ئارەزووە زۆر جیاوازەیان هەیە بۆ ئەوەی کەوا لە یەک حاڵی بن پێویستە بەرامبەرەکەیان بناسن. یعنی ئەم خۆی هەر بەڕاستی ژن و مێردایەتی لەبەرەوە کە خوای گەورەش بە پرۆسەیەکی زۆر گەورە ناوێ بە پەیمانی تەنها بینی خوا و پێغەمبەران پەیمانی غەلیظ ناوبراوە لە قورئانە پەیمانی ژن و مێردایەتیش بە میثاقا غەلیظا ناوبراوە لەبەرەوە ژن کە ئەچێتە ناو پرۆسەی هاوسەرداری و زانێ کە ئەبێ بزانێ کە وەکو کچەکە نییە ئازادە خۆی چۆنە ژی هاتۆتە ناو پرۆسەیەکۆ کەسێک بۆتە هاوژینی ئەبێت لەگەڵ یانی لەگەڵیا بەشی بکە پیاوەکەش بە هەمان شێوە یا کاتێک کە پرۆسەی هاوسەرگیری پێکەیەنێ نەڵێ وەڵا من پێویستە هەموو حەز و پێداویستی خۆم لەم پرۆسەیە جێبەجێ بکەم بزانێت کەسێک هاتۆتە ناو پرۆسەکە لەگەڵ ئەمە هاوژینیەکە ئەویش هەمان شتی هەیە کەواتە دانوستانە ژن ئەبێت لە حەز و ئارەزوەکانی خۆی دابەزێ بەرە بۆ پیاوەکەی پیاویش بۆ لە حەز و ئارەزوەکانی خۆی دابەزێ تا گەنە ئیتیفاقێک ئەویش لە پێناو سەکەنێکە ئارامگایەکە لە پێناو مناڵەکانە کە بەڕاستی مناڵ مناڵ ئێستا قوربانیە پێویست یعنی ئەوەنە ئەهێنێت مناڵ تۆ قوربانی بۆ بدەی ئەبێت دایک بیر لەوە بکاتەوە کاتێک کە دوو مناڵی هەیە ئەم دوو مناڵە لە تەمەنێکی زۆر ناسکە نابزانم وتی سیانزە ساڵ و دە ساڵن تەمەنیان زۆر زۆر ناسکە لەو تەمەنە پێویستە قوربانیان بۆ بدا نەک بیری لای ئەوە بێ وڵا پیاوەکەی وای پێ نەوت وای پێ وتوە محاولە بکە خۆی بگونجێنێ پیاوێکی ئاوا کە پ ساڵە بڵین لەگەڵ لەگەڵ ئەژی با ئەو فەزڵی کە هەبوو لە ماوەی ئەم پانزە ساڵە خۆرم چەند مشکلە نەبووە چەند فەزڵ کەوتۆتە بینیان چەند چاکەی هەبووە بەرامبەری خۆی یەکێک لە کێشەکان ئەوەیە لە کاتی ناڕەحەتیەکە بەس ناڕەحەتیەکەی لەبیرە ئیتر شتە باشەکان زۆر جار فایلی ناڕەحەتیەکان فایلی ناڕەحەتیەکان ئەکرێتەوە لە مێشکاوە ئیتر تەواو چی کردووە هەمووی بەکو ڤیدیۆی گێتەوە بەرچاوی لەبەر بەڵام ئەوەیە شتە باشەکان ئەی لەبەرەوە بێت بیری نەچێ شتە باشەکان بێنێتەوە قیچێک ئەم شتانە بکا بە قوربانی ئەوە هاوسەرەکە ئینسانە ئینسانە مانووە بێ شتە بینێ وەکو خۆیشی پێی وتبوو وتبووی من لە دەرەوە شتی زۆرە بینم بەڕاستی لەم ڕۆژە بۆچی ژن دڵی پڕ پڕ بووە لە گومان چونکە شتی زۆرە بینێ بۆچی پیاو دڵی پڕ بووە لە گومان چونکە شتی زۆرە بیسێ لەبەرەوە بێ ئارامی دڵنەوایی دڵ ئارامی ژن بیدا بە پیاو پیاو بیدا بە ژن کە ئەمە چاوی لەو زیاتر کەس نابینێ ژنەکە چاوی لەو زیاتر کەس نابینێ پیاوەکە چاوی لەم زیاتر کەس نابینێ ئارامیەک دروست کەن مناڵەکانیان بڕوا بکە وا ئەبن سبەینێک ینی ئەها ئەڵێ قڕەت و عین کە ئەی بینیت بەو مناڵە و گەورە کردو پەروەردە کردووە ئارام ئارامە بیتۆ کای بینی لە ناو کۆمەڵگای ئینسانێکی سەلیمە ئینسانێکی چاکە ئینسانێکی توانێت خزمەت بکا بە بەرهەمەکەی خۆی ببینێتەوە شانازی پێوە ئێ ئەم بەرهەمە کە تۆ حەز بەوە ئەکەی ئەی نابێت نابێ قوربانی بۆ بدەی نابێ بیر لای خۆت بێت چونکە مناڵت هەیە بێ تر بۆ مناڵەکەت بژی بۆ بۆ هاوسەرت بژی چونکە هاوسەرت هەر بەڕاستی ژینی لەگەڵا بەش کردووی یعنی ئەم ژنە بەڕاستی کە خەیاڵی جیابوونەوە یەت بە خەیاڵە ئەی نابێ بڵێ مەسیری ئەم دوو مناڵم چی لێیە نابێ بڵێ وەڵا ئەم پ ساڵە ئەم پیاوە نائومێ دەبێ بەخت ینی هەر بەڕاستی نائومێ دەبێ ئەم هەموو فیداکاری داوە من لە ماوەیەکە یەکسەر داوای جیابوونەوەی لێ بکەم جگە لەوەش هەر بیری لێ بکاتەوە ئەوەنەی کە پیاوەکەی خۆشەوێت چونکە پیاوەکەی بەس لە کاتی قەرەباڵەخیە ئەو حاڵەتە دەروونی بۆ دروست دەبێ ئێ با ئەم ئارامی کاتەوە ئارامی کاتەوە بڵێت کە ئەم شتیشکیشی وت وتی من سەرەتا خۆشەویستیەکی زۆر هەبوو لە نێوانمانە تەبعەن خۆشەویستی کە هەبوو کاڵ بۆتەوە یعنی ئەوە نیە بڵێی خۆشەویستیەکە نەماوە کاڵ بۆتەوە بەم شتانە یعنی ئەتوانێ بیگەڕێنێتەوە یەکێک لەو شتانە کە خۆشبەختانە هەیە بۆ هاوسەرەکان ئەویش ئەوەیە کە خۆشەویستی مادەم ئەساسێکی هەبووە توانی بیگەڕێنیتەوە بەدەستی بێنیتەوە جارێکی تر. واللە هەر نەک هەر یانی زیاتریش ئەکات چونکە الحب بعد العداوە احلی من الحلاوە ئێستا بەینیان مەسەلەن تێکچووە توانێ کە خۆشە بێتەوە بەینیان ڕێک فەرقەکە ئەزانن کاتی ناخۆشیەکان چەند ماڵەکەیان ناڕەحەت بووە کاتی خۆشیەکەیان چەند ئارام و پڕە لە پڕە لە زەردەخەنە و پێکەنین و جا مناڵیش لەو کاتانە کە دایک و باوک ئەڵێ باشترین باشترین هەدیەی باوک بۆ مناڵ ئەوەیە کە دایکیانی خۆش بوێ. خۆشەویستی دایکێتی. ئا دایکیانی خۆش بوێ. کاتێک کە هەست دەکەن دایکیان زۆر ڕێز لە باوکیان ئەگرێ، باوک وتی تەواو، باوک وتی با وا بێ، ئەم مناڵە ڕێزی ئەم دایکەی زۆر لا گەورە ئەبێ. کە هەستیشیان کرد باوک ئەڵێ دایکتان چی ئەڵێ با وا بکەین، دایکتان حەز دەکا بچینە دەرەوە با وا بکەین. هەست ئیتر مناڵانە گەشە ئەکەن، گەشەی نەفسی ئەکەن، گەشەی ڕۆحی ئەکەن، وەڵڵا گەشەی عەقڵی ئەکەن، کە یەنە ناو کۆمەڵگا حەزەکەن خزمەت بکەن، حەزەکەن خەڵک وەکو وان خۆشبەخت بێ. بەس لە خێزانێکی پڕ لە موشکیلەوە بێنە دەرەوە، ئەو لە خۆی بێزارە ئیتر چۆن ئەتوانێ خزمەت بکا؟ لە خۆی بێزارە چۆن ئەتوانێن ئەندامێکی گەشە سەندووی پڕ خزمەت دەرچێ؟ لەبەرئەوە یەعنی هەر بەڕاستی ئێمە خێزان نابێ بە دەستێکی شل بیگرین، خێزان مایەی شانازی هەموو پیاوێکە هەموو ژنێکیشە ئەگەر نەیشیڵێ یعنی کاتێ هەستەکە خێزانەکەی سەرکەوتوو بووە ئەم پیاوە مایەی شانازیەتی لەناو مجتەمەعا هەستەکە سەربەرزە ژنیش بە هەمان شێوە ئێجا بۆچی ئەو پەڕی دەرەجەی ئینسان تەزحی بۆ نەدا بۆی کە بەو شێوە بێ من زۆربەی موشکیلەکانیش بەڕاستی ئەوەی تا ئێستا تەمەنم کردووە زۆریش لە زووە بڵێن لەناو ئەو کێشە خێزانیانەم سەیرەکەم یەعنی لە شتی زۆر زۆر بەسیتەوە. هەمووی لە شتی بەسیتەوەیە گەورەیەکن. ئەویش چییە یەعنی ئێمە ئاگامان لێ بێ یەعنی بەڕاستی شتێکەیە گوێی نایەینێ گینا ئێمە لە ناخمانا شەیتان هەیە. خوای گەورە ئەفەرموێ، قل لعبادی یقولوا التی هی احسن ان الشیطان ینزغ بینهم. با ژنەکە جوانترین کەلیمە بۆ پیاوەکەی حازر کا. پیاوەکە جوانترین کەلیمە بڵێ بە خێزانی، ئەگەر شتی خراپیان وت یا کەلیمەیەکی وت، ان الشیطان ینزغ بینهم، محاوەلەی تێکدانەکە. ئێ شەیتانیش دوژمنی خێزانەکانە، لەبەرئەوە با لە خێزانەکان هەر بە کەلیمەی جوان با ئینسان دەریکا، بە بیرکردنەوە لە لە فەزڵی مێردەکەی، ئەویش بە بیرکردنەوە لە فەزڵی ژنەکەی با دەریکا، موجتەمەعیشمان ئەگۆڕێ بەڕاستی. موجتەمەعمان ئەگۆڕێ بە موجتەمەعێکی زۆر ئاسوودە، زۆر بەختەوەر، چونکە موجتەمەع لە چی پێک دێت؟ یەکەکانی هەموو خێزانەکان. ئێمەش هەر ئامانجی ئەم بەرنامەیەمان بۆ ئەوەیە کە ئێمە خێزانێکی تۆکمە بنیات بنرێ، کە بگەڕێینەوە بۆ ئەوەی کە خێزانەکان لە پەرتەوازەیی و لە هەڵوەشانەوە پارێزگاری لێ بکەین، چونکە ئەمە یەکێکە لە ئامانجە گرنگەکانی ئەم بەرنامەی ئێمە کە بۆ هەموو خاتوونەکانە و پێویستە خاتوونەکانیش ئاگایان لە ئێمەیە، ئێمە ئەمانەوێت هاوکاریان بین. کە ئەوەی کە دەست بگرن بە خێزانەکانیان و خێزانەکانیان هەڵنەوەشێتەوە، چونکە بەڕاستی پێکهێنانی خێزان یەکێکە لە ئەرکە زۆر زۆر پیرۆز و گەورەکان و پاراستنی بەها باڵاکان کە خێزان بەهایەکی باڵایە، بەهایەکی گەورەیە لە کۆمەڵگایە. جا لەبەرئەوە ئێمە مانەوێت بەو بەو شێوازە بێ، ئەمە یەکێکە لە ئامانجە گرنگەکانی ئەم بەرنامەی ئێمە. دەستی تۆش ساغ بێ، دەستی تۆش خۆش بێ. ئێوەش هەر پرسیاری شتێکی ترتان ئەگەر هەبێ ئێمە بۆ ئەوەی نەچینە کۆتایی بەرنامەکە تا ئێوە گەر پرسیارێکتان مابێ لە خزمەتتانا بین چونکە پرسیار زۆر زۆرە لەسەر ئەم بابەتە بە تایبەتی لێک تێگەیشتنی ژن و مێرد لەگەڵ یەکتریە زۆر زۆر ئەیەوێت یعنی هەر ئەوەی کە باست کرد ناسینی کەسایەتیەکان لە ڕێی موالیدەکەوە ئێمە هەر پێشنیارێکیشمان هەبوو بۆ وەزیری کاروباری کۆمەڵایەتی یعنی پێم خۆشە لەم بەرنامەشە زیاتر پێی بگا پێشنیارەکە ئەوەیە کە هەر دوو هاوسەر کە بچنە پرۆسەی هاوسەرگیریەوە پێشەوەی پرۆسەکە بکەن پێویستەکە خولێک وەرگرن خولێک وەرگرن کە ناسینی کەسایەتیەکانی خۆیان بناسن و کەسی بەرامبەریشیان بناسن و شێوازی مامەڵەی دروستیش چونکە من لە ناسینی کەسایەتیەکان ئەڵین کاتێک کە من بەڕێزتم ناسی ئەزانم چۆن مامەڵەشت لەگەڵا بکەم کە خۆشمم ناسی ئەزانم چ مامەڵەیەک گونجاوە لەگەڵ خۆما بیکەم یانی زۆر جار ئێمە خۆشمان ناناسین نازانین مامەڵەی چۆنیش لەگەڵ خۆمانا بکەین یانی سەگەر ئەو خاتوونە جێکەم سەرەتا خۆی بناسێ و کە خۆی ناسی ئەو کاتە زانێت چ مامەڵەیەک باشە و گونجاوە بۆ خۆی و کە کەسی بەرامبەریشی ناسی ئەو کاتە هەموو توانای خۆی بەکارێنێ کە ئیش لەسەر خاڵە بەهێزەکانی خۆی بکا بۆ ئەوەی باشترین مامەڵە بکا لەگەڵ کەسی بەرامبەرا ئەو کاتە کەمترین کێشەش ڕوئەیا یعنی ئێمە هەر لە جەلسەی ڕاوێژکاریشا زۆر جار کە جەلسەیەکە بۆ سێری هاوسەرەکەیمان کردوە سێری خۆی سێری نەمەتی کەسایەتیەکانمان کردوە لە ڕێگەی ئەوەوە ئەتوانیت بگەیتە نەتیجەی بۆیە ڕاست. ئەمە پێشنیارێکە بۆ وەزارەتی کاروباری کۆمەڵایەتی کە هەم ئەو شێوازەی بەڕێزتان کە نەمەتی کەسایەتیەکانە ئەخوێنێتەوە وە هەر نەمەتی مایرز برێکسیش کە نەمەتێکی زۆر زۆر گرنگە بۆ ناسینی کەسایەتیەکان کە هاوسەرداران بیکا بە واجب بەسەریانە ئەبێ بیخوێنێ ئەنجا بچێتە ناو پرۆسەیەوە. لە مالیزیا شتێکی وایان کردووە. وانە ئەتوانێ بچێتە ناو ئەو کاتە ئا. ڕێک وایە. ڕاستە. جا ئەمە زۆر خۆشە کە نەمەتەکەشی پێڵێ شێوازی مامەڵەی گونجاویشی پێڵێ لەگەڵیا. پێت ئەڵێ ئێستا بۆ ئەرێ نموونە وەڵا ئەڵێ گەر وایە، کەسێ زۆر زۆر کراوە بوو تۆ کراوە نیت تۆ حەزت لێیە بە بێدەنگی دانیشیت بەڵام هاوسەرەکەت کراوەیە کەسێکی زۆر زۆر کراوەیە چۆن مامەڵەشی لەگەڵا یا بکەیت؟ شەرمن و کەسێکی زۆر هین ڕوودار یانی هەمان لە مجتمع. لە دوانەمان هەیە زۆر جار مەسەن پیاوەکە زۆر شەرمنە زۆر خەفەتە خوا بە ڕووداری مەسەلەن خێزان یا بەعکسەوە. یا بەعکسەوە. ئەو کاتە کە تێگەشت لێیت ئەزانێ کە یا هەمانە تەبیعەتی زۆر خۆیەتی زۆر یانی ئاسان بەدەست کارە ڕاست. هەشمانە زۆر زۆر ئیش قورسەکا و کەسێکی ڕێک وایە. یەکلاییە و قسەی لەگەڵا ناکرێ ئەی ئەمش دوانەش هەمانە جاری زۆر وایە نیزامی ئا. هەمانە زۆر کەسێک یانی هەر عەفەوی ئەچێتە ناو بابەتەکان ڕێک بالضبط وایە. کەواتە ئەمانەش پێویستە کە بیناسم بزانم چۆنە بزانم ئایا جا یەکێک لە لەو ئافرەتانی کە لامان بوو شتێکی زۆر خۆشی وت وتی من یەک جار قسە ئەکەم دووبارەی ناکەمەوە وتی ئێستا هاوسەر و عەسکەری؟ مناڵەکانم وتی ئێستا هاوسەر و مناڵەکانم کە یانێ شتێکم پێ بڵێم وتی جارێ بە تایبەتی مناڵەکانم ئەڵێن ئا تۆ جارێ بڕیارەکەم هەیە تا قسەکەمان تەواو ئەکەین چونکە وتی کە وتم نییە نییە ئیتر لە قسەی خۆشم پەشیمان نابمەوە یەک جاریش هەیە قسە ئەکەم ئینسانی وا ئا مانە دەی ڕاست. ئینسان وا هەیە بەو شێوازەیە ئەی تۆ چۆن مامەڵەی لەگەڵ ئەکەی ئەی هاوسەری چۆن مامەڵەی لەگەڵ ئەکا کە ئەمە ژنێکە بەم شێوازەیە جا لەبەرئەوە زۆر گرنگە ناسینی کەسایەتیەکان و شێوازی مامەڵەی گونجاویش لەگەڵیانە. ئەگەنە نەتیجە ان شاء اللە. بالضبط کاتە لێکتێگەیشتن زۆر گرنگە وایە کە ئەبێ بالتأکید. بەردەوام ئێمە بگەڕێینەوە بۆ ئەوە. ڕاستە. دەستت خۆش بێ مامۆستا ئامینە بەڕاستی بەڕێزت یەکێکی لەو کەسایەتیانەی کە زۆربەی خاتوونەکان زۆر دڵیان خۆشە کاتێک کە تۆ ئەبینن لە social media و متابعێکی زۆر زۆرت هەیە و هەوادارێکی زۆر زۆریشت هەیە بۆ ئێمە پێمان خۆش بوو کە لەم بەرنامەیە لەگەڵمانا بی کە ئێمە بگەڕێینەوە بۆ ئەوەی کە ئەو قسەیە زۆر زۆر باوە بەداخەوە یانی کە هەر تۆزێک کێشە و مەشاکیل هەبوو لە بینیانە یەکسەر ئەڵێ بۆ جیا نابیتەوە ئەڵێ خۆ جیابوونەوە هەیە وازانێ کە ئەمە شتێکی زۆر زۆر ئاسانە بەڵام نازانێت کە دوای جیابوونەوە چەند کێشە و مەشاکیل دروستە بێ بۆ ئەم کەسە. ڕاستە یانی زۆر جار چەند بووە کەیسی وا دوای جیابوونەوە هەردووکیان زۆر زۆر پەشیمان بوون. زۆر زۆر محاولەیشیان کردو بگەڕێنەوە لای یەک بەس زۆر جار کۆمەڵگا و ئایلەکان نەیانهێشتووە لەبەرەوە بۆچی بگاتە ئەوە ئێمەشمان پێش وەخت خۆت محاولە بکە بۆی کەوا شتەکە لە تا لە دەستایە تا لە دەستایە سەیدی مەوقیفی پارێزگاری لێ بکە مەگەر بگاتە حاڵەتێ مەسەن هەیە هەیە هەر ناگونجێ ئەوە کە نەگونجا ئەو کاتە ئینجا حەل کەمیشن ئەوانە یانی بێگومان کەمن گەشتە ئەوە قیچەکە جیابوونەوە کە باشترە. ئاخر حەل ئەتوانی پەنای بۆ بەری. دەستت خۆش بێ مامۆستا گیان دەستی ئێوەش خۆش بێ خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بوون لەم بەرنامەیە ئێمە لێرە هاتینە کۆتایی ئەڵقەی ئەمجارەمان تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم و خواتان لەگەڵ.